زۆربەی پرۆژە بازرگانیەکان لەلایەن چینەوە ئەنجام دەدرێن. چین بووە یەکێک لە گەورەترین کۆمپانیەکانی بازرگانی لەو ناوچەیە. هۆکاری بەهێزی پەیوەندی نێوان چین و ئەو ناوچەیە چییە؟ ئەژمونی چین لە ئەفریقا. لە ئێستادا کیشوەری ئەفریقا گەر بۆ هەر پرۆژەیەکی بازرگانی بگەڕیت دەبینیت کە زۆربەی بیناکان و شێوازی ئەندازەییەکەی لەلایەن چینەوە ئەنجام دراوە. ئەمڕۆ چین بە یەکێک لە گەورەترین کۆمپانیا بازرگانیەکانی ئەفریقا دادەنرێت. بەڵام ئەوەی جێگەی پرسیارە بۆچی چین بەو ڕادەیە گرنگی بە ئەفریقا دەدات. بەپێی راپۆرتەکانی سندوقی دراوی نێودەوڵەتی باز لەوە کراوە کە ئەفریقا دووەمین خێراترین ناوچەی گەشە سەندنە لە جیهاندا. پێشبینیش دەکرێت لە دەوروبەری ساڵی 2050 ژمارەی دانیشتوانەکەی زیاد بکات و ئابوریەکەشی بگاتە 5 تریلیۆن دۆلار. بەپێی راپۆرتێکی بانکی گەشە سەندنی ئەفریقا ئاماژە بەوە دراوە ئەم گەشە سەندنە ئەلێکی گەورە بۆ ئەفریقا دروست دەکات. وای لێ دەکات نزیکەی 170 ملیارد دۆلار ساڵانە خەرج بکات بۆ دابینکردنی پێداویستیەکانی ژێرخانی ئابووری. ئەوە ژەلێکی باشە بۆ باشترکردنی ئابووری ئەو دەوڵەتەی کە دەیانەوێت سەرکێشی بە ملیارەها دۆلارەوە بکەن و ژێرخانێک لەناو ئەفریقا بۆ خۆیان دابین بکەن. جێگەی سەرنجە کە هیچ یەکێک لە وڵاتەکانی جیهان وەک چین بەدەم ئەم بانگێشتەوە نەهاتن. بە شێوەیەک ئاستی بازرگانی چین لە ئەفریقا گەیشتە 200 ملیارد دۆلاری ساڵانە. لە ئێستاشدا نزیکەی زیاتر لە 10,000 کۆمپانیای چینی لەناو ئەو کیشوەرەدا سەرقاڵی کاری بەرهەمهێنانن. پێشبینی دەکرێت ئەو هاوبەشیکردنە ببێت یەکێک لە بەهێزترین گرێبەستەکان و هاوبەشیکردنەکان لە داهاتوودا. بەڵام ئەمەش خۆی لە خۆیدا بووەتە پرسیارێک کە دەوترێت ئەو پەیوەندیە بەهێزەی نێوان چین و ئەفریقا هۆکارەکەی چییە؟ چین پێی وایە کە ئەوە دەستکەوتێکی سیاسییە، چونکە بەدەستهێنانی کیشوەری ئەفریقا وەک هاوپەیمانێک کاریگەری دەبێت لەسەر گۆڕەپانی نێودەوڵەتی و پێگەی ستراتیژی چین لەلای ئەمریکا باشتر دەکات. شایانی باسە ئەو ستراتیژیەتەی چین ستراتیژیەتێکی نوێ نییە، بەڵکو مێژوەکەی دەگەڕێتەوە بۆ ساڵی 1949 لەو کاتەی کە حیزبی کۆمونیستیەکانی چین بۆ یەکەمین جار هاتنە سەردەسەڵات. ئەمەش لە کاتێکدا بوو کە زۆربەی دەوڵەتەکانی جیهان حکمی پێشووی چینیان پێپەسەند نەبوو. بەڵام چین توانی فشار بخاتە سەر دەوڵەتە ئەفریقیەکان، تەواو بکات هەمووان دانی پێدا بنێن. لە بەرامبەردا ئەوانیش دەست دەکەن بە کاری بازرگانی لە ئەفریقا و توانیان هێڵی ئاسنین و نەخۆشخانە و زانکۆی تێدا دروست بکەن. جگەلەوەش چین پێویستی بەو سامانە بوو کە ئەفریقا هەیەتی. هەروەها چینیەکان کەمبوونەوەی هێزە قۆرغکاریەکانیان لە ئەفریقا بەهەلزانی، ئەولیاندا دەست بەسەر سەرچاوە سروشتیەکانی ناو کیشوەرەکەدا بگرن. بە جۆرێک لە ئێستادا زیاتر لە سێیەکی نەوتی چین و لە 120 لۆکی وڵاتی چین لە ئەفریقاوە سەرچاوە دەگرێت. لە بەرامبەریشدا سەرکردەکانی ئەفریقا سود لە کاریگەریەکانی ئەو ژێرخانە وەردەگرن. ئەم ئابوریەی چین دەیکات زۆر ئەرێنیە بۆ خۆیان. بەڵام ئەفریقا بۆ بەدیهێنانی ئامانجە ئابوریەکانی لە داهاتوودا لەوانەیە تووشی قەرزێکی زۆر ببێتەوە و دواتر نەتوانێت ئەو بڕەپارەیە بداتەوە. ئەوەش کارێکە زۆربەی شارەزایانی سیاسی بە فێڵێک باسی دەکەن. بازەوە دەکەن کە ئەو شێوازی ڕێککەوتنە سیاسەتێکی نوێی قۆرغکاریە لەلایەن چینەوە ئەنجام دەدرێت.